ئەمڕۆ سەیەم ڕۆژی یاری شەسترنج لەسەر ئاسی ڤانکوڤەر بەڕێوە دەچێت. لە نێو ئەم یاری زانە باشانەدا کوردێک هەیە، کوردێک کە ساڵی رابردووش لەسەر ئاستی ڤانکوڤەر یەکەم بوو. ئێمە بەهۆی ئەوەی کە لە هۆڵەکەدا دەبێ بێدەنجێکی زۆر هەبێ ناتوانین ڕاستەوخۆ لێرە قسەی لەگەڵ بکەین، و دواتر لە دەرەوە دەی دوێنین و هیوادارین ئەم ساڵیش هەر بە یەکەم دەربچێت. ئارپاک وریاقانە یەکە لەو یاریزانانەی ساڵانی چی زۆرە لە شەترەنجدا پلی باشی بەدەستێناوە، بە هیوای ئەوین ئەم ساڵیش پلەیەکی باش بەدەست بێنێ. سەرۆ گوتمان لەوێ نەدەکرا قسە بکەین لەبەرەوەی دەبواە هەیە قاعەکە هەیە من بیتێن و ڕێگەیان پێنەداین و ئێستا یاریەکە تەواو بووە و کاگارپاکی شاتوتە دەرەوە بە دەرفەتی دەزانین کە هەر لەسەر ئەو یاریە ئەو قسەمان بۆ بکاتن. کاگارپاک و کاتت باش و لەوێ قۆڵ لێ هەڵماڵی بوو، ئیتر دەمانەوێت بزانین ئەنجامەکەی چۆن بوو. وەڵا پاڵەوانێتەکی زۆر قورس بوو، هەموو ساڵێک لەم کاتانە ئەو پاڵەوانێتە ئەکرێتەوە. ئەم ساڵ من داوت کرابووم بۆ پاڵەوانێتە چوون بەشداریم کرد، دوو یاریم بردەوە، یەک یاریم دۆران، سێ یاریش یەکسان بووم. توانیم نەتیجەیەکی باش بێنمەوە. خەڵاتێکی کرام لەلایەن سەرۆکیێشێتی شەترەنجی ڤانکوڤەر. کاگەر پگەڵ پاڵەوانێتیە چۆن بوو لەسەر ئاستی ڤانکوڤەر بوو یا بریتیش کۆلۆمبیا بوو و پێشتری جوابزان تۆ بەشداریت کردووە، ئەگەر لەو بارەوە ڕوونکردنەوەیەکمان دەیتێ؟ ئەو پاڵەوانێتیە نێودەوڵەتی بوو، لەسەر ئاستی هەموو دنیا بوو، لەسەر ئاستی هەموو کەنەدا بوو. نزیکەی 150 دیزان بەشداریان تیا کردبوو. سپاس بۆ خوا توانیم ئەنجامێکی باش بەدەست بێنم. ئەی تۆ باسیەوە کرد کە خەڵات وەرگرتووە و بەنیازی بەشداربی لە پاڵەوانی تیت داهات و یان چۆن چۆنیە؟ مانجی هەشت پاڵەوانیەتێک ئەکرێتەوە لەسەر ئاستی هەموو کەنەدا. پارە کە بەشداریم کرد دووەم بووم لەسەر ئاستی هەموو کەنەدا. ئەم ساڵ خۆم ئامادەکەم هەوڵەدەم یەکەمی بەدەست بێنم. و ئێمەش هیوادارین و کوردانی ڤانکوڤەریش چاوەڕێی ئەو ئەنجامە باشەت لێ دەکەن. بینەرانی خۆشەویست، ئێمە زۆر دڵخۆشین کە کوردێک لێرە لە دەتوانێت لە پاڵەوانی شەترەنجدا بەشداری بکاتن. ئەمە بۆ ئێمە خۆشحاڵیەکی زۆرە و هیوادارین کاگارپاک لە داهاتوشدا هەر ئەو ئەنجامە باشانە بەدەست بینی. زۆر سپاس کاگار. زۆر سپاسی ئێوەش دەکەم، سپاسی ماندوو بوونتانەکەم.